بەڵبەرزان ڕاستەوخۆ دەچینە لای پیامنێرانمان لە شار و شارۆچکەکان هەڵبەت هەواڵ و ڕووداوەکانی شار و شارۆچکەکان و بە تایبەت پێشوازی هاوڵاتیان بۆ جەژنی قوربان و ئامادەکاریەکانی دەستگا پەیوەندیدارەکان دەگواسینەوە. دەست پێک دەچمە سلێمانی گۆران عەبدوڵا پیامنێری کێننمان لەگەڵ دەبێت. گۆران سڵاوت لێبێت. جیاواز لە ئامادەکاریەکان بۆ پێشوازی کردن لە جەژنی قوربان لەلایەن دەستگا پەیوەندیدارەکانەوە بە شێوەیەکی گشتی بازاڕی سلێمانی ئەمساڵ بە جیاواز لەگەڵ جەژنەکانی ڕابردوو چۆنەوە هاوڵاتیان تا چەند پێشوازی لەو جەژنە ئەکەن؟ بەڵام ئەم کاتەیە و بینەرانی کێنێنیش باش وەکو بینن ئێستا من لێرە لە بازگەی تاسلوجەم و ڕۆژانە لێرە ژمارەیەکی زۆر لە گەشتیارانی بەغدا و خواروی بەغدا و عێراق و جنوب لەم بازگەیەوە ڕوودەکەنە پارێزگای سلێمانی بەگشتی. و ئێستا شەگەر هاوکارم وێنەگرەکە دیمەنەکانتان بۆ بگوازێتەوە ئەمەی ئەیبینن ئەمە هەمووی ئۆتۆمبیلی ئەم گەشتیارانەیە کە لە خواروی عێراق و لە بەغدا و لە جنوبەوە هاتوون بۆ پارێزگای سلێمانی بۆ ئەوەی کە جەژنی قوربانیان لێرە بەسەر بەرن و پێشتریش بەڕێوەبەری گەشت و گوزاری سلێمانی بە ئێمەی ڕاگەیاند کە پێشبینی دەکەن لەم ساڵدا ژمارەیەکی زۆر گەشتیار ڕوو لە پارێزگای سلێمانی بکا بەراورد بە جێژنەکانی ڕابردوو و هەروەها بەڕێوەبەری گشتی گەشت و گوزاری هەرێمیش نادر ڕۆسایی ئەوەی ڕاگەیاند بوو کە وا پێشبینی دەکەن لەم ساڵدا 400,000 گەشتیار ڕوو لە سەر تاپای هەرێمی کوردستان بکەوە وەکو خۆشیان هەر ڕوونیان کردبوو کە ئەم ڕێژەیەش دوو بەرامبەری ڕێژەی ساڵانی ڕابردوویە و بە هەمان شێوە ئامادەکاری تەواویش کراوە بۆ پێشوازی لە گەشتیاران وەکو بەڕێوەبەری گەشتیاری بە ئێمەی ڕاگەیاند بوو کە سەرجەم شوێنە گشتیەکان و هۆتێل و مۆتێلەکان و خواردنەکان لە ڕۆژانی جەژندا بەڕووی گەشتیاراندا دەکرێتەوە بۆ ئەوەی کە گەشتیاران هیچ کێشەیەکیان بۆ دروست نەبێت لە شوێنیمانەوە لە شوێنی ناخواردن و لە شوێنی حەوانەوەکانیشیان. و ئێرەش و بازگەی تاسلوجێ و لێرەیە دڵنیایی یاخود با بڵێن چێکی پاسپۆرت و ڕێگەزنامەی ئەم گەشتیارانە دەکرێتەوە کە هاتوون بۆ هەرێمی کوردستان و تایبەت پارێزگای سلێمانی. بەڵێ ئەگەڕێمەوە لایەوە. بەڵێ گۆران عەبدوڵا سوپاس.